ڕۆژی عرفەی جەژنی قوربانی ئەمساڵ دەکاتە ڕۆژی پێنجشەممە. هەر کەسێ ڕۆژی پێنجشەممە بە ڕۆژوو بێ، پێغەمەری خوا سەڵە الله عليه وسلم مژدەی پێداوە فەرمێ، خوا لە گوناهی ساڵی ڕابردوو و ساڵی داهاتووی خۆش دەبێ. چ فەزلێکی گەورەیە بە یەک ڕۆژ بە ڕۆژوو بوون خوای گەورە لە گوناهی دوو ساڵت خۆش دەبێ. دەیت خوا بە هەمومان خۆمان و ماڵ و مناڵمان هەوڵدەینە و ڕۆژە بە ڕۆژوو بین. واگەرم ڤیدۆیە لە سەردەسی تۆدا بڵاو بێتەوە و چەند کەسی ترە و ڕۆژی عرفە ڕۆژی پێنجشەممە عرفەی جەژنی قوربانی ئەمساڵ بە ڕۆژوو بێ، ئەوەندە خێرە بۆ تۆ دێ بەبێ ئەوەی لە خێری ئەویشکەم بێتەوانێ. دەی بە هەمومان لە بەرخاتری خوا ڕۆژی پێنجشەممە کە دەکاتە ڕۆژی عرفەی جەژنی قوربانی ئەمساڵ، هەر هەمومان بە ڕۆژوو بین بۆ ئەوەی خوای پەروەردگار لە گوناهی دوو ساڵمان خۆش بێ و قەڵەمی عەفوی خۆی بێنێ بەسەر گوناهی ئاشکراونێنی هەموو لایەکماندا. اللهم ئامین یا رب العالمین.